وعن أبي موسى الأشعري ومعاذ رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال لهما، ئەبی موسای ئەشعەری و معاذ ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ کاتێک ڕەسوڵ اللە ناردنی بۆ شوێنێک فەرمووی، لا تأخذا في الصدقة إلا من هذه الأصناف الأربعة، ئێوە زەکات وەرمەگرن تەنها لەم چوار جۆرە نەبێ، الشعیر، جۆ، والحنطە، گەنم، والزبیب، مێوژ، والتمر، خورما. ئیمامی دارقوتنی عەینەن لە معاذ دەگێڕێت دەفەرمێ، فاما القثاء والبطیخ والرمان والقصب فقد عفا عنه رسول اللە علیە الصلوة والسلام، دەلێ ئەمما قثاء یان لەگەر تەرۆزیت یان لەگەر خیاریتی هەردووکی دەگرت، بەتیخیش شفتیە، هەندێکی دەرێن بەتیخ بە گندۆرەش دەوترێ، والرمانی هەنار، والقصب یانی ئەوەی شەکر ئەوەی دەکرێتە شەکر، فقد عفا عن قامیش فقد عفا عنه رسول اللە، بەڵام ئیسنادەکەی ضعیفە، ئەمەی تریش زانایان دەفەرموون لەبەرئەوەی حەدیثەکەی تر فەرمووی ليس فيما دون خمسة أواق ئەوانەی باس کردە لێرە باسی تەمری کردووە، حەدیثەکە صحیحترە لەوەی قسەیان لەسەر کردووە، بەڵام مهم سەیری مەنهەجی پێشەوا ئیبن حەجەری کەن کامە حەدیث دەرەجەی صحەی بەرزترە لە یەکەمی هێناوە دواتر وەکو شاهید یەک وەکو متابعەیەک حەدیثەکانی تر کە سەنەدیان ناگاتە ئەم حەدیثە یاخود لە سەنەدیان ضعف هەیە لە دواوەی خستووە لۆیە زانایان دەفەرموون ئەمە عەبقەریەتی پێشەوا ئیبن حەجەر دەردەخا کە مەبەستی لە دواوێ مەبەستی ئەوەیە زەکات ئەحکامەکانی زەکات لە قورئان ڕۆن نەکرایتەوە لە شەریعەتی وەکو بڵێ ئیسلام دوو مەسادرمانی مەسادری یەکەم قورئانە ئەوی تر سوننەیە لە سوننە ڕۆن کراوەتەوە لە سوننەش زانایان دەفەرموون مەنهەجێکی هەیە ئیعتیبار لە بۆ واقع و فەهمی واقعی ئەم سەردەمە دەکا. بەڵام هەمووی هەم قورئان و هەم سوننە ئیعتیبار لۆ دوو ئەسڵی دەکا، ئەویش ئەسڵەکەی چیە؟ هەم لە لوغەی عەڕەبی هەم لە مەقاسیدی شەرعی. بۆیە ئێستا زانایان دەفەرموون کە باسی کونجی لەوانەیە باسی عەسەل لە شوێنەکانی تر لێرە باسی نەکردووە لە شوێنەکانی تر باسی کراوە، ئایا ئەمانە زەکاتیان لێ دەکەوێ یاخود نا؟ زانایان دەفەرموون دەگەڕێتەوە سەر مەسڵەحەت، ئەگەر مەسڵەحەت وابوو ئەم کەسە زەکاتی لێ بدا، ئەم کەسەی کە فتوایەکەی لێ دەپرسرێ دەڵێ زەکاتی لێ بدە، ئەگەر مەسڵەحەت وابوو ئەم کەسە لەوانەیە بڵێ زەکاتی لێ بدە، لەوانەیە بە جۆرێک لە جۆرەکان هەڵگەڕانەوەیەکی تێدابێ، یاخود بە جۆرێک لە جۆرەکان ئیمان ضعیفیەکی تێدابێ، یاخود نەدانەکەی بە شێوازێک بێ هەست بکەی یەعنی کە فتوایەکەشی بۆ دەدەی نایدا تووشی گوناه دەبی، زانایان دەفەرموون ئیعتیبار بۆ ئەم حاڵەتانە کراوە، ئەگینا بە عام دەڵێن زەکات لەو شتەکانی تریش لە عەسەل و لەوانەش دەکەوێ لەبەر ئەوەی لە مەسڵەحەتی فەقیردا هەر بۆ خۆی ئەسڵی زەکات چ دەکرێ تؤخذ من اغنیائهم وترد علی فقرائهم ئەو کەسە دەوڵەمەندە دەیداتە فەقیرەکان لۆیە یانی کە لێرە باسی کردو فەرمی لەو چار صنفەی دەرناچی بەڵام لە حەدیثی تر صنفی دیشی باس کردو بەڵام سەنەدەکەیان صحەتەکەیان وەکو ئەم حەدیثەی نیە کە فەرموویتی باسی بەس باسی تەمری کردووە بەڵام زانایان دەتوان دەبین ما لێرە باسی تەمری کردووە شتەکانی تر لەسەر قیاس دەکەین وەکو ئێستا دێین لە صدقەتی فیتریش ان شاء اللە هەندێک شتی باس دەکەین. مهم مەبەستم چۆن لە قورئان مەقاسید هەیە ئاواش لە سوننەش مەقاسید ئیعتیباری بۆ کراوە. حديث 23 وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله عليه الصلاة والسلام قال وفي الركاز الخمس. رسول الله فەرموویەتی لەو مەعادینەی کە لە زەوی دێتە دەر سروشتیە دەدۆزرێتەوە ئەوە لە پێنج بەشی بەشێکی بۆ بەیت الماڵی مسوڵمانانە وەکو جۆرێک لە زەکاتیە ئەوەی تر هاتۆتەوە شتێکی تر ڕۆن کردۆتەوە تەقریبەن دەتوانین برێین ئەم عامەی کردۆتە خاص عن عمرو بن شعيب عن أبيه عن جده رضي الله عنه أن رسول الله عليه الصلاة والسلام قال في كنز وجده رجل فی خریبە باس دەکا رسول اللە علیە الصلوە والسلام کەسێک کەنزێکی دۆزیوەتەوە جا ئەوەی ئێستا پێی دەگوترێ نەوت یاخود گاز یاخود شتی تریش لەوانەیە هەبێ ئێستا برادەرێکی عەڕەب لەکنەمە باسی کرد وتی مەنتیقەیەک هەیە لە ڕەمادی. هەر چواردەورەی وەکو دەرێ سیم تێلبەند کراوە، ئەمریکیەکان ڕۆژانە بە تەیارە و شتی وها شاخەکەی دەشکێنن و دەیبەن. دەیگوت شاخەکەی جۆرێک لە ماددەی تێدایە وەکو دەڵێی چەکی کیمیاوی نازانم فسفۆر و ئەو شتانەی کە باسی دەکرد. زۆر شتی لەو بابەتەی هەیە لە زەوی دەدۆزرێتەوە. جا لۆیە دەیگوت ئەوە دەیبەن، دەیگوت دەیبەن ئەو کەسەکیش کە لە ئاثار ئیش دەکا لەوێندە دەیگوت بەس ئەوانەی شارەزا بن دەزانن ئەوە چەندە بە قیمەتە ئەم شاخە. ئەو دەیگوت مەکاین و شتی تایبەتیان هینایە دەیشکێنن ڕۆژانە دەیبەن دەیگوت زۆر دەیگوت مەوادێکی ئەوجا ئەوە یعنی زۆر شتی هەیە شەرت نییە هەر نەوت و ئەو شتانە بێت. بۆیە ئەگەر شتێک لەو بابەتەی دۆزراوە بەڵام فی رجل فی خریبە لە مەکانێک کە تێک چوو بوو دەڵێ ان وجدت ان وجدته فی قریە مسکونە فعرفه ئەگەر لە دێهاتێک بوو لە شارێک بوو کە خەڵکی تێدا دەژی ئەوە دەبی بڵێ کاکە ئەم زەویە ئی چێیە ئی خۆی باو و باپیری ئی چێ بوو با لە دەرەوەی شاریش بێ با لە دەرەوەی گوندیش بێ ئەمە چونکە کاتەچی لەوانەیە ئەمە ملکی کەسێکی بووبێ ئەگەر دۆزراوە ئەوە دەچێتەوە سەر ملکی کەسەکەی، وان وجدته فی قریە غیر مسکونە، بەڵام ئەو جارە شارێک چەندەها ساڵە تێکچووە کەنزێک دۆزراوە نازانرێ خزم و کەسوکاری کێیە کێ نیە، ففیه وفی الرکاز الخمس، دەبێ پێنجیەکی بیکاتە زەکات و بەیت الماڵی موسڵمانانی لێ دەدا. الشبهات الثلاثون المثارە لانکار السنە النبویە عرض وتفنید ونقض لێرە باسم کردبوو زۆر جار دەبینی ئەو فکرە لەوەی دروست بوو هەندێک کە دەڵێی باب و باپیری مە یاخود زانایەکان کەمتر شارەزای زانستی فەرموودە بوون یاخود دەبینی دەڵێی تووشی ئیشکالیەتی بیدعە و یاخود هەندێک شت بووینە کە خەلەلە بەڕاستی هەم وەکو کۆمەڵگا هەم وەکو زانایان خەڵکێک لەوانەیە بڵێ ئەوە مبالغەی تێدایە یعنی ئەوان ئەو هەموو زانایە و ئەو هەموو بلیمەتە و ئەو هەموو شارەزا نەیان دەزانی بەڵام بەڕاستی یعنی قورسە کە دەڵێی ئاوایە بەڵام بە ڵێکۆڵینەوە بە بەحث بە توێژینەوە سەلمێندراوە کە بەداخەوە دژایەتیەکی نێودەوڵەتی هەیە سەبارەت بە گشتی بە ئیسلام بە تایبەتیش بەرامبەر سوننە. لۆیە ئەمن لە مەرحەلە دووش دەرسێکمان داناوە لە کنە خومە لە دارالحەدیثی بە ناوی وەڵامدانەوەی گومانەکان و لەوانەیە جارێتیش باسم کردبی هە لە تەلەڤزیۆنی پەیام ئەمن بەرنامەکم تەقدیم کرد بە ناوی ڕەوایی نێزیکی 20 گومان وەڵاممان داوە یانی هەم بەلایەنی عیلمی هەم بەلایەنی ئەوەی کە ئەوان فکرەیان هەیە بین و بۆچونیان هەیە سەبارەت بە ئینکاری سوننە لۆیە لەو منتەڵەقانەوە یانی زۆر شت ڕۆن دەبێتەوە هەم ئەوەی دکتۆر مستەفا سوباعی هەم ئەوانەی کە مستەشریقەکان باسیان کرد بەڵام مەنبەع ئەو شوێنەی کە دژایەتی سوننەی لێ هەڵقوڵاوە میسرە. لۆیە دەبینی ئێستا ئەو پەرتوکەی باسمان کرد ئەو مەوسوعەی البیان سەیرکە بەشەکی زۆری تێدایە باسی سوننەیە هەموو لەوێندەر وەڵامی گومانەکانی سوننەیان داوەتەوە باسی ڕەسولیشی تێدایە بە تەنیا خودی شەخسیەتی ڕەسول ئەوەتان لە یاد نەچی وە خودی سوننەش. موسوعة بيان الإسلام الرد على الافتراءات والشبهات القسم الثالث السنە النبویە تحت اشراف نخبە من کبار العلماء یەعنی نووسیویەتیان لۆیە ئەم پەرتووکەکم بەدەست کەت باسی ئەوە دەکا الشبهات الثلاثون المثارە لانکار السنە النبویە عرض وتفنید ونقض ئەم کەسە هەڵساوە 33 شوبهە کە لە مصر سەری هەڵداوە کە دەڵێ المثارە واتە ئیثارەی کراوە بڵاو کراوەتەوە لانکار السنە النبویە ئەوجا عەرض دەکا پیشانت دەدا و تفنید هەڵدەوەشێنتەوە و نەقضیش هەڵوەشانەوەکەی بە لایەنی عیلمی ئەوان دەڵێ لە ساڵی 1991 ئەوانە کاکەوە دوو کەسێک یەکن بیشتەکی دەخوینینەوە ئەوها بنێرن بە دوو کەسان بە سێ کەسان یەکەک بی دیارە جارێ نسخەکە ئەوە نەبوو چونکە من بەڕاستی یانی لەکن مامۆستایانی ئاینی دەبینی لە شوێنان زۆر خەڵک هان دەدەین کە لە سوننە و وەختی خۆی سوننە نەبووە لۆیە هەندێک ئیشکالیەت هەیە تووشی بووینە و لە فەتوا لە زۆر. مەسائیل هەیە لۆیە قورسە کەسێک برێ ئەو هەموو زانا ڕۆیشتووە یعنی نەیانزانێ سوننە ئەوەندە گرینگە بەڵام کە تێی بەرامبەری واقیعەکەی دەخوینیەوە شتێکت بۆ ڕوون دەبێت. یەکەم کتابی کە لە پاش بسم اللە دەڵێ لە ساڵی 1999 اشتد الهجوم علی السنة النبویە باس دەکات دەفەرمێ خەڵکێک زۆر دژایەتی سوننەیان کرد هەمووش بۆ ئەوە بووە چ بکرێ طعن لە حەدیثی نەبەوی بدرێ و خەڵکی لێ سارد بکرێتەوە. و خەڵک سوننە جێبەجێ نەکا لە ناو خۆی و خێزانی و ئەم جۆرە شتانە. دواتر وەرە سەیر کە دەڵێ وقد ساعد علی ضراوة هذه الحملە. ئەمن ئەوەم کردبوو لە ماڵێ ئامادەم کردبوو بەڵام ماشەڵا لێرە ئەوە نەبوو استنساخ نەبوو لۆیێ وەرنا قۆناغی دووەم یعنی هەر لە پەڕ یەکەم وەرنە ئێرە ئەوەندەی بەجێ بێلن بەشی سێیەم. دەڵێ ئەوەی کە ئەم شتەی دروست کرد پێنج شت بوو، یەکەم، التوغل اليهودی بعد التصالح مع اسرائیل وقیام سفارتها لها فی ارض الکنانە، دەفەرمێ یەهودیەکان کاتێک مصالحەیان کرد، ئیسرائیل مصالحەی کرد لەگەر میسر، دەڵێ هاتن سەفارەیان کردەوە، یانی بەداخەوە لە هەر وڵاتێکی ئیسلامی سەفارە کرابیتەوە ئیلا یەکێک لە مەبەستەکانیان جێبەجێکردنی ئەوەک بووە، موئامەرەیەک بووە. دوور مەبینن یانی هێشتا تەواو لە لێکۆڵینەوەکان تەواو نەبووینە، بەڵام دوور مەبینن سەتاسەد هەموو موئامەرەکەیان لە دژی سوننە بێ. ئێستا دێین هەندێک شتی باس دەکەین، یانی لەوانەیە ئەو خەڵکێک بە موبالەغە تێی بگا، بەڵام بڕۆن ئەو چی پێ دەڵێن دیفاع عن السنە محمد ابو شهبە ئەوی بخوینەوە ئەوی تر تاریخ التشريع الإسلامي ومكانته السنة النبوية ومكانته في التشريع الإسلامي مصطفى السباعي ئەوانە بخوینەوە ئەوجە بۆتان مستشریقەکان و سنە بخوینەوە ئەوجە دەزانن چیان کردوە دەربارەی سنە لۆیەکە بە کەسەکی دەڵێ دەڵێ کاکە ئاوا دژایەتی کراوە پێی قورسە بەڵام کە خوێندنەوەی بۆ بکە ئەو کاتی دەزانی مەبەستمان چیە. لۆیە دەڵێ ئەوە بوو یەکێک لە هۆکارەکان. دووەمینیان ئەمە بە کورتی، اسهام الجامعە الامریکیە بالقاهرە فی الاساءات السافرە الی الاسلام ففی عام 1998. ئەوە ئەم جار مامۆستا دەیگوت بە عەرەبی بخوێنەوە، ئەمە ڕاست تێدەپەڕی نەماندەزانی. 1998 دەڵێ کتابێکمان دۆزیەوە یدرس فیها للکاتب الیهودی. لەم جامیعەیە ماکسیم رۆدینسون بە ناوی محمدی بوو و یقوم بتدریسه للشباب المصریین استاذ امریکی الجنسیە ئەوجا لە شوێنێک تر باس دەکات دەڵێ ئەم کتابە تەنها باسی ئەوەی دەکرد کە رسول اللە بەشەرە و ئیعتیادیە و بۆ هەندە گەورە کراوە و ئەو باسی ئەو شتانە دەکات کە بەداخەوە ئێستا هەندێک مامۆستای ئاینی هەندێک مفکر هەندێک ڕۆشنبیر بەهۆی ئەوەی کە نوێکاری دەکەن کاکە ئەنگۆ پێغەمبەرتان هینایتە ڕێزی خوای. چۆن دەبێ پێغەمبەر ڕەئیەکی بدا ڕەئی بدا هەمووی هەڵا نەبی ئەی نارێ انما انا بشر مثلکم ئێ دووەمین ئاەتی بخوێنەوە بەشی دووەم یوحا الی انما الهکم اله واحد رسول الله وحی بۆ هاتیە ئەم وحیە وای لێ کردووە ڕەئیەکەی وەکو مە نەبێ سەنەدی ڕەئیەکەی وحیە بۆیە ئەمە دەڵێن هەڵە ناکە بۆیە ئەو دەڵێ لەوێندەر باسی هەموو شەخسیەتی ڕەسوڵ و ئەوانە دەکا، ئەمەش یەکێک لەوانە بوو کە لاپەڕەی دەیەم کە دەکا دووەم، ثالثا مرکز ابن خلدون، یەعنی سەیری کە بۆ ناویان لێ نا ابن خلدون، دەزان پەرتووکی ابن خلدون باسی چ دەکا؟ پەرتووکە نایابەکەی مقدمەی ابن خلدون. چی دەکا باسی چ دەکا؟ تەبعەن وەخت نما گەورەترین پەرتووکە کە وەکو دەڵێی زانایانی مسلمان دایان نابی لە بواری ئیجتیماعی کۆمەڵایەتی تەمەشا بکە باسی علومی حەدیثیشی تێدایە باسی علومی قورئانیشی تێدایە باسی فەلسەفەی تێدایە باسی ژیانی تێدا یعنی هەمووی کۆکردەوە لە هەموو عیلمەکان لۆیە دەرێن کتابێکی ئیجتیماعیە یعنی کۆمەڵایەتیە یعنی بۆیە ئەم ناوەیان لێنایە وەکو بڵێی ویستویانە بچنە ناو کۆمەڵگە. دەڵێ او وکر استعماری جدید قد تکشف خفایاه من خلال اعمال مشهورە له مثل مؤتمرات مؤتمر الاقلیات دەڵێ ڕۆن بۆ کە ئەوان مەبەستیان چیە لە ئەو شتە یەک لەوانە مؤتمر الاقلیات ئەقەلیاتەکان ئەوە کەمە کەمە ئاینەکان ئەوە کەمە نەتەوایەتیەکان دێ ئیبرازیان دەکا. بەوەی چیە تەوەغول و شت دروست کە. دەڵێ چی دەکرد لەوەرە ئاخیری. پێش ئاخیری دەرێ ثم تبنى هذا المركز لدعوة تزويج الشباب المصري من فتيات إسرائيل دەیگوت بە گەنجە مسڕیەکان ئافرەتە ئیسرائیلەکان بخوازن لۆی زیاتر لایەنی ئیجتیماعی تێکەڵ بن حەتا دەڵێ مەنهەجیان دانا ئەوان لە سێ مەرحەلە الابتدائی والاعدادی والثانوی دەڵێ تضمنت تلك المناهج اعتداءات صارخة على الاسلام وكان من اشنع ما ورد فيها انکار السنە النبویە والقول بان الاحادیث النبویە كلها مزورە ولا يصح منها شیء على الاطلاق. دەرێ مەنهەجی لۆ هەر سێ ئاستەکان دانا، دەڵێ ئینکاری قورئانی دەکرد و ئینکاری ئیسلامەتی دەکرد بە گشتی، بەڵام ئەوەی کە لە هەمووان ناشیرینتر بوو ئینکاری سوننەی دەکرد کە هیچی ڕاست نییە، مزەوەرە. ئەوە یەکێ. چارەمین لە لاپەڕە 11، النظام العالمی الجدید او العولمە، باسی عالەمی جدید کە دەڵێن وەڵا کاریگەری هەبووە لەسەر مسوڵمانان و مسوڵمانان شتێکی نوێ بووە نەیان بووە نەخێر ئەوەی کە لە تەنمیەی بەشەری و جیهان بینی و جیهان گەرای و ئەوانە هەمووی لە سوننە هەیە بەڵام چییە لێکۆڵینەوەی دەوێت بە شێوازی عەقڵانە نەک بە شێوازی ئەوانەی کە باس دەکەن دەڵێ وفی ئەثنا یعنی پێش ئاەتەکەی وفی اثناء الهجوم الشرس علی السنە النبویە اتصلت بی شخصیە من العالمین بما وراء الکوالیس دەرێ کەسێک کە شارەزا بوو پەیوەندی پێوە کردم واکدت لی بۆی ڕوون کردمەوە ان احدی السفارات الاجنبیە الغربیە یەک لە سەفاراتەکان کە مصر نیە ئەو دووەلە ئەوروپیانەیە غەربیانەیە تدیر مرکزا مەرکەزێک بەڕێوە دەبا لجمع المعلومات الشاذە من تراث العربی الاسلامی ئێستا هەندێک page هەیە بەس قسە دەکەیەوە توراتیەکان مەبەستیان پێ چیە ئەهلی سونەیە بە تایبەتی ئەوجا ئەوانەی کە باسی فیقه و ئەوە دەکەن چونکە لێرەش باس دەکە دەرێت دژایەتی دوو شتیان دەکرد فیقه و سونەی نەبەوی بەڵام زیاتر لەسەر سونەی بوو بۆیە دەڵێ یەکێک بەڕێوەی دەبا وتزود بها أولئك العملاء الذين يناصبون الإسلام في ال... وأن أميرا من أسرة المالكة في الدولة التي تتبعها تلك السفارة هو الذي ينفق على المرکز من ماله الخاص یەعنی یەکێک لە شازادەکانی ئەو شارەی واللە اعلم زیاتر لۆ بەریتانیا ئەوانە دەچی دەڵێ پارەی سەرف دەکا ئەو مەرکەزەی بەڕێوە دەبا بەس بۆ ئەوەی ئەو مەعلوماتە شازانەی کە شازیش نییە یانی زانایەک مەعلومێکی داوە لەگەر زانایەکی تر جیاوازی هەیە دەچن بەس ئەوانە کۆ دەکەنەوە ئیبرازی کەن. ئەها ئەوە وای گوت، ئەها ئەوە ئیبن حەزم وا دەڵێ، ها ئەوە وای گوت. شتی وەکو دەڵێی هەندێک شت کە دوای هەندێک شتی باس دەکەین، بۆ نموونە کەسێکی وەکی توفی دێ لە ساڵی حەفسەتەکان دەڵێ وەڵڵا هەندێک لەفز هەیە مەسڵەحەتی لە پێشترە لە پێش وشەکەی کە ئەوە دامەنا بەس لە دەرسەکی دی، تعارض دلالة اللفظ والقصد، یانی لەفز مانایەکە و مەبەستی لەفزەکەش مانایەکی ترە. ئەوجا دێ ئەوانە باس دەکەن، ئەوانە گەورەی دەکەن، ئیبن ڕوشد گەورەی دەکەن، چۆن خودای گەورە پەیامێکی بۆ ناردوم عەقڵێکیشی بۆ نەناردوم ئەو پەیامەی پێ بناسن، کە هەموو شتێک تەحکیمی عەقڵ، هەموو شتێک دەبێ عەقڵ تەحکیمی بکا، ئەوانە دەچن ئەو شتانەیان کۆ دەکردەوە دژایەتی سوننە. پێنجەمین دەڵێ، استثمار آثار العنف والتي والفتنة التي مرت بها البلاد فكدرت الصفو العام والخاص، ئەو فیتنەی کە دروست بوو دیارە فیتنەیەک دروست بووە، ئەوەشیان کردە هۆکار دەرێ ومنهم ئەم کە ئەوەم خوێندەوە ئەوجە زانیم شەحڕور بۆ ئەوەندە دژایەتی ئیمامی شافعی دەکرد قسەی پێ دەرێ بە ئاشکرا لە پەرتوکەکی بە ناوی السنة الرسولیە والسنة النبویە کتابەکی داناوە دکتۆر شەحڕور دەڵێ خەڵکێک بەداخەوە یعنی کە معلوماتی لە تراث و لە سوننە نییە کە فکرەیەک دەینی پێی وایە شتەکی نوێی هینایە نازانی ئەوە شازە. زانایەکان زۆر لەوەی باشتر دەیانتوانی بەڵام تەقوای خوای گەورە وابوو باسیان نەکرد. دەرە ومنهم من اتهم الامام الشافعی بانه ابتدع اشنع بدعە دەڵێ ئیمامی شافعی گەورەترین بیدعەی کردیە فی الاسلام بجعله السنة مصدرا للتشریع فی کتابه المعروف بالرسالە دەرێ گوتیتی سوننە مەسدەری دووەمە لە ڕیسالەی مەسدەری دووەمی تەشریعە. دەرێ ئەو گەورەترین بیدعەی کردیە لە ئیسلامەتیدا. سادسا و کۆتایی، الصحف الجدیدە فی السنوات القلیلە الماضیە انتشرت ظاهرە جدیدە، دەرێ ئەو مەجەلە و ئەو ڕۆژنامانەی کە دەردەکرا لە پەڕی سێزدەهەمین باس دەکا هەموویان چیان دەکرد شتی مەمنوعیان بڵاو دەکردەوە لە وڵاتی مەش ئەمە پێداچووین. یەنی دەدیت سەردەمەکی ئەوە جەریدە هەبوو ئەوەی گۆڤار ڕۆژنامە بوو چیان دەکرد بەشتە شازەکانیان بڵاو دەکردن. یانی بۆی چێ جەریدەکە بفرۆشێتەوە. مامۆستای ئاینیش لەسەر مینبەری باس دەکرێت گەو جەریدە ئەوە موسڵمان دەچوو هەم دەیکڕی ڕەواجی دەدا بزەبت دەرێ ئەوەش لەوێ هەبوو لە مصر دەڵێ هاتن چی هەشتی ممنوع و كل ممنوع مرغوب بۆ ئەوەی خەڵکەکە بیکڕی پارەی پێ پیا بکەن شتە ممنوعەکانیان باس دەکرد دەرێ بە تایبەتیش ئەوانەی دەربارەی سونە بوو بۆیە دەڵێ ئەمەش یەکێک لەوانە بوو کە شتیان بڵاو دەکرد دەرێ دوو شتیان هەبوو، محورین اساسیین، یەکەم، الدعوە الی الغاء الفقه الاسلامی، دووەم، الدعوە الی الغاء السنە النبویە. ئەوە بە کورتی بوو، تەبعەن زۆر شتیش لێ باس دەکا، بەڵام ئەوەی کۆتایی لاپەڕە 14، دوو پەڕەکەی دوو خەتی بەجێ بێنن دەڵێ ونسأل لماذا اشتداد الهجوم علی السنە، ئەوە ان شاء اللە لە دەرسی داهاتوو هەندێک شتی لێ باس دەکەین. صلی اللە علی نبینا محمد.